لە هەولێر لەدایک بووم. لە بەغدا لینینم ناسی. لە تاران هەستم بە بێ وڵاتی خۆم کرد. لە دیمەشق بە کورد بوونم. لە ئۆسپانهۆف چاوم کردەوە. لە ئۆڵبۆرگ پەسەپۆرتم وەرگرت. لە کۆپنهاگن بیری خۆکوشتن ڕووی تێکردم. لە ستۆکهۆڵم بۆ یەکەمین جار لەگەڵ ژنێکی ئەوڕوپی نووستم. لە پاریس یەکەم دیپلۆمی بێگانەم وەرگرت. لە کراکۆف گوێم بە مۆسیقای شۆپان زاخاو درا. لە سانتیاگۆ بە ئەوین، لە دۆسۆڵدۆرۆف بە کینە. ئێستاش حەز دەکەم وەک جوولەکە بازرگانە نەمساوییەکانی ساڵانی جەنگی جیهانی دووەم بچم ماوەیەکیش لە کەنەدا کار بکەم، پاشان بچم ژنێک لە بەڕازیل بێنم، ئینجا بێمەوە ئەوڕوپا و کتێبێک لە لەندەن بڵاو بکەمەوە، لە کۆتاییشدا بچم لە ئەمستردام خۆم بکوژم، لاشەکەشم وەک فەردە پەتاتەیەکی بۆگەن کردوو فڕێبدەنە سەر زبڵخانەیەک و هیچ کەس پێیشی نەزانێ.